بێ، تۆڵەی بۆ ئەگریت؟ لە خۆشی ئەگریت؟ خانوویەکم بۆ کردووی، سەیارە و هەیە، معاشێ باشت هەیە، جێگا و گەرمە، ماڵت نەرمە. ئەو بیری دایکی ئەکات، بیری باوکی ئەکات، بێ ئەوەی تۆ لێی بپرسی جارێ ناوقەدی گرتووە کێشی بە دیوارە. ئاخر دەبوو یەک تۆزێ یەک تۆزێ سەبر بکات بزانە هۆکاری گریانی ئەم ئافرەتە چییە، بێتاقەتی ئەم ئافرەتە چییە. ئەم ئافرەتە لە مانگی جارێکا 7 ڕۆژ بۆ 8 ڕۆژ ئەکەوێتە حاڵەتێکی ئافرەتانەی خۆیەوە. ئاخە پیاوی پیاوانە ئەبێ ئەو کۆدە بدۆزێتەوە. ئێ خێرە تۆ هەڵەکوتیتە سەری ئەوەی کەوا بە دڵتە ئەبێ هەر ئەوە بێت، ئەوەی حەزی پێکەی هەر ئەوە بێت، ئاخە ئەو ناتوانێت. ئافرەتی وا هەیە بە سەریەشەوە ئەیگرێ، ئافرەتی وا هەیە بە سکێشەوە ئەیگرێ، ئافرەتی وا هەیە بە دڵتونیەوە ئەیگرێ، ئافرەتی وا هەیە بە گریانەوە ئەیگرێت. وەڵاهی پیاوی پیاوانە ئەبێ لەم شتانە تێبگات. ئەمە دیفاع نییە لە ئافرەت وە من پێویستم بە هیچ ئافرەتێک نییە جگە خێزانی خۆم نەبێت. خاوەن کچێکم من ئەزانم کچ یەعنی چۆن پەروەردە ئەکرێت، کچ بەڕاستی کە گەورەی ئەکەی ئەیدەی بە کێ؟ یەعنی من هەر لە ئیساوە هۆڵم لێ هاتووە بیدەم بە چی پیاوێ بەڕاستی یەعنی بەخوا زۆر زۆر یەعنی زۆر زۆر خەمێکی زۆر زۆر گەورەیە کە کچێ لە ماڵەوە بێت. من خاوەن یەک خێزانم و چاوم لە هیچ ئافرەتێکی تر نییە. ئەم قسە ئەکەم من خۆم خاوەن دایکم خاوەن خوشکم وە هیچ پێویستێکیشم نیە بەڕاستی هیچ ئافرەتێ لەسەر ئەم قەزیانە لەمن ڕازی بێ من خوا خۆی ئاگای لێتی بۆ ڕەزابوونی اللە قسە ئەکەم من ئافرەت لێم ڕازی بێ یەک شتیش هەیە ئافرەت هەیە حەق و مافی پیاوەکەی بە هیچ شێوەیەک نایات. پیاوەکەی مامۆستا من باسی ئەو برادەرەمم بۆ کردی کە باسی ئەو برادەرەم کرد ئەو برادەرەم ئەوەی کە تۆ وتت لەو مواسەفاتانە سوێن بە اللە تیایا بووە هەموو ئەو مواسەفاتانە باشەی تیا بووە بەڵام ئەم ئافرەتە هیچ کاتێک حەق و مافی ئەم پیاوەی نەیاوە بە هیچ شێوەیەک. حاجی برام ئافرەت ئەگەر پەروەردەیەکی تەندروستی نەبوو لە ماڵی دایکی قەت ناتوانێت لە ماڵی مێردا سەرکەوتوو بێت قەت ناتوانێت. هەر ئافرەتێک دایکی پشتگیری کرد دایکی دایە پشتیا سین و جیمی بۆ کرد چپانیە بن گوێیەوە تەعلیمی دا و تەڵقینی دا ئەم ژنە قەت ناتوانێ لە پەنای ئەم پیاوەیا بحەسێتەوە ناتوانێ خۆشەویستیەکی تەواو بدا بە پیاوەکەی ژن ئەبێ لەوە تێبگات ئەم پیاوە باوکێتی دایکێتی براکانێتی خوشکەکانێتی پورەکانێتی ئامۆزاکانێتی هەموو کەسەکەیەتی ئەبێ وەکو قەڵایە سەیری پیاوەکەی کات. ئەبێ بڵێ خوێن و گۆشت و یێسقانم لەگەڵ پیاوەکەما یەک شتێکە. ئێمە ژیانمان بریتییە لە یەک شت، یەک شت، fifty بە fifty، 50 هی منە 50 هی ئەوە، ڕوحم هی ئەوە، ڕوحی ڕوحی ئەویش هی منە، هن لباس لکم و انتم لباس لهن، ئێمە پۆشاکی یەکترین. کاکە هەر پیاوەکەت بە کەڵکت دێ نەک دایکت، نەک باوکت. برا وەڵڵا وەبیلا وەتەڵای ئەوەی شانازیەکا بە برایەوە مەبەستم ئافرەتەکانە شانازیەکا بە کەسوکارەکەیەوە قەسەمەن بیلا پیاوەکەت تەڵاقت دا دوو ڕۆژ براژنەکەت دوو ڕۆژ ئەتگرێتە خۆی سێ ڕۆژ چوار ڕۆژ پێنجەمین ڕۆژ پەڵپ لە پیاوەکەی ئەگرێ ئەڵێ ئەمە دەرکە دەرەوە من و تۆ حوڕیەتمان نەما سەفەرمان نەما خەومان نەما نان خواردنمان نەما ئەمە وەکو حەرەس وەکو GPS بەبان بەبان سەرمانەوەیە. وەڵاهی دوو ڕۆژت بڕۆیتە ماڵ خوشکەکەت زاواکەت چوار ڕۆژ قبوڵت دەکا پێنجەمین ڕۆژ خوشکەکەت ئینزارەکات خوشکەکە ئینزارەکا خوشەکەت ئینزارەکا ئەڵێ بڕۆ دوو ڕۆژتر ماڵی باوکت باشە ماڵی باوکت ئەڵێ ئەگە ژنێکی ڕەسەن بوویتایە کچێکی چاک بووتایە بە حەیا بوویتایە لە لای پیاوەکەت ئەمایتەوە بۆیە ئافرەت ئەبێ عاقڵ بێ پیاو پیاو پیاوە جلوبەرگێتی پۆشاکێتی خوێنێتی ڕوحێتی نابێ لە دەسی بات. بە هیچ شێوازێک نابێ لە دەسی بات. سەیری کە کاتی عائیشە خاتوون دەنگی بەرز ئەکاتەوە بەسەر پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم. ئیمامی ئەبو بەکر لەو کاتەیا کە ئەکاتە باوکی ڕەزای خوای لێ بێت دێت یانی کچەکەی خۆی تەمی ئەکا. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خێزانەکەی ئەکاتە پشت خۆیەوە. ئاوا باوش لە ئیمامی ئەبو بەکر ئەدا ئەڵێ چی ئەکەی بەتەمای لە خێزانم بەیت ئەوە خێزانمە. ئەڵێ ئاخە دەنگی بەرز کردۆتەوە بەسەرتا. ئەڵێ ئەوە خێزانی خۆمە. پۆشاکی منە. باشە بۆیە ئیمامی ئەبوبەکر بە دوو قسەی خۆش ئەکاتە دەرەوە دوایی ئەمان ئاشتەواییان بۆ دروست ئەبێ و بەیەکەوە ڕۆژێکی تر ئاوا نان ئەخۆن و بەیەکەوە دانشن و حەکایەت ئەکەن و قسەی خۆش ئەکەن و پێکەنین ئەکەن ئیمامی ئەبوبەکر دێ ئەڵێ ڕەحمەتی خواتان لێ بێ ئەو ڕۆژە لە شەڕا منتان بەشدار کرد دە لەم خۆشیەشا من بەشدار کەن. بۆیە ئەگەر ئافرەتێ پەروەردەی عایلەیەکی ئاوا بێت خێزانەکەی خۆی لەدەست نادات. بۆیە خۆ من موشفیقم بۆ هەموو گەنجێک ئینجا ئەمە کوڕە یا کچە بەڕاستی پەروەردە زۆر زۆر گرنگە زۆر زۆر گرنگە کاتێک کچ شووەکا لە ماڵەوە ئەبێت دایک باوک ئەم چەند وشەی پێ بڵێن کچەکەم تۆ هەتا ئێسا ئامانە ئەمانەت بووی لای ئێمە بەڵام لە ئێستاوە ئێمە ئەمانەتی پیاوێکی ترمان کردووی ماڵێکی ترمان کردووی کچە شیرینەکەم هەڵمەچۆ کچە شیرینەکەم لە هەموو شتێ توڕە مەبە کاتێ کێشەیەکت ئەبێ لەگەڵ پیاوەکەتا هەوڵ دە خۆت چارەسەری کە نەک ئێمە بێینە ناو مەسئەلەیەکەوە گرێیە مادام بەدەست ئەکرێتەوە مەیبە بۆ دان مەیگەیەنە مەیگەیەنە دان مەیگەیەنە مریشکە ڕەشە. کچە شرینەکەم کێشەکەت هەچەنێ گەورە بۆ هەوڵدە بچوکی کەرەوە کێشە بچوکەکان حیسابی بۆ مەکە هەوڵدە خۆشەویستی تەواو بدە بە خێزانەکەت ئەو وەکو باوکت حیساب کە وەکو دایکت وەکو ئامۆزاکانت وەخو خزم و کەسوکارەکەت وەکو هەموو کیان و ژیانت حیسابی بۆ بکە باشە ئامادە بە چێشتی باشی بۆ بکە خۆشەویستی باشی بەریە ڕێزی لێ بگرە، ڕێز لە دایک و باوکی بگرە، ڕێز لە کەسوکاری بگرە، پێی بڵێ ماڵی ئەساسی تۆ ئەوەل و ئەخیرت ماڵی پیاوەکەتە، بۆ ئێرە وەکو میوان دێیت ئەتنێینە سەر سەرمانەوە، بەڵام تکات لێ ئەکەین قسە مەهێنە و قسە مەبە. کچە شرینەکەم، تۆ بەوەوە جوانی حورمەتی پیاوەکەت بپارێزی. ئەگەر ئێمە بێین دوو تف کەینە ناو چاوی پیاوەکەتەوە شەقێ لە پیاوەکەت دەین دوو ڕۆژتر ئەگەر ئاشتەواییش ڕووبدات تۆ قەت ناحەسێیتەوە. ئەو پیاوە نەیات بە ڕوویەکی گەشەوە باوش لە ئێمە با و نەیان لەسەر سفرە لەگەڵ ئێمەیا نان خوا دوو ڕۆژتر زەواجەکەی تۆ هیچ قیمەتێکی نابێت مناڵەکانی تۆ ئەبن بە دوژمنی ئێمە ئێمە ئەبین بە دوژمنی مناڵەکانی تۆ بۆیە باوک و دایک ئەبێ موشفیق بێت کچ بە شوودان گاڵتە نییە ژن هێنان بۆ کوڕ گاڵتە نییە عەزیزانی خۆم وەڵڵا پیاوی وا هەیە کوڕەکەی خوێڕییە دەرەجە یەک خوێڕییە حاشا لە ڕووی جەنابتان ئەچێ بۆ داوای کچێکی ساڵیحە کچێک کەوا هەتا ئیسا دەسی بەر دەسی زەلامی خەڵک نەکەوتووە چا چاتی لەگەڵ خەڵکا ئافرەتی خەڵکا نەکردووە باشە ئەچی ئەڵێ چی ئەم کوڕەی من بەخوا بەتەمایە عومرە بچێ بۆ عومرە ئەوە فیزەی لێ داوە بۆ عومرە بەخوا شەو نوێژ ئەکات باوڕتان هەبێ هیوایەتی مامۆسایانی ئاینیە لەگەڵ یەک دوو مامۆساشا هەر برادەرە جار بە جار ئەچن بۆ هەورامان بۆ پیاسەکردن و بۆ سەفرەکردن لەگەڵ یەکا ئەیکا بە ئیمام ڕەبانی ئێ ماڵەکەش ئەڵێن مادام ماڵێکی ئاوا چاکن و کوڕێکی ئاوا چاکن یاخوا پیرۆزتان بێ. کاتێک ئەزانێ ئەمە لە چەقچەق و لە ئەزمەڕ ئەخواتەوە. شەوانە دێتەوە بە سەرخۆشی لە کچەکەیان ئەدا. زرم و هۆڕ ئەم کچە دەرئەکاتە دەرەوە. سوکایەتی پێکا بە باوکی بە دایکی. ئەخە کاکە گیان برا عەزیزەکەم کە پیاوەکەت کوڕەکەت پیاو نەبوو بۆ ژن بۆی هێنا؟ بۆم بۆ دەسی کچی خەڵکت بڕی؟ بۆیە برای شرینم وەکو وتم هەمووی وابەستەیە بە پەروەردەوە هەمووی وابەستەیە بە پەروەردەوە ئەم مامۆسایی کە قسەتان بۆ کات وەڵاهی ئەگە پەروەردەیەکی جوانم نەبوایە نەم ئەتوانی هەتا ئێسا بەردەوام بم نە لەگەڵ ئێوەیا نە لەگەڵ لەگەڵ خێزان و مناڵەکانما وە هەمان شێوە تەواوی خێزانەکانی تر پەروەردە زۆر زۆر گرنگە من کچێکم هەیە خاوەن کچێکم ئەم کچە ئەلە ئێساوە ئەبێ من ئیشی لەسەر کەم دایکی ئیشی لەسەر کات براکانی ئیشی لەسەر کەن کچەکەم ئاوا بکە کچەکەم ئاوا بخوێنە ئاوا بڕۆ ئاوا قسە بکە ئاوا سەیر کە ئاوا دانیشە ئاوا بنوسە ئەبێ پێی بڵێی ئەمە نەمامێکی بچوکە لەبەردەست منایە من ئەبێ گەورەی کەم نەمام ئەگەر ئەگەر گەورەی نەکەی خزمەتی نەکەی دوو ڕۆژتر لار ئەبێت نار دەرئەچێت بۆیە ڕەشەبا دێت لەبەر ئەوەی ڕەشەبا لاری نەکاتەوە نەیشکێنێتەوە ئەبێت دارێ بدەیتە پەنای دارێکش ئەدەیتە ئەم لایەوە ئەنجا جوان ئەیبەستیتەوە بۆ ئەوەی دارێکی قیت و قۆزی لێ دەرچێت دوو ڕۆژتر بەرهەمی هەبێت کاکە ئەم کچە ئەبێ باوک دەسی پێوە بێ دایک دەسی پێوە بێ براکان ئەبێ دەمت لەسەری بێت چونکە بە ناسکی ئافرەت گەورە ئەکرێت. بۆیە تۆ نابێ بەس بە ناسکی پەروەردەی کەیت و چی پێڵێن خزمەتی کەیت وتی چی جلێ بۆی کڕی چی نازانم سەیارەیە بۆی کڕی بەڵام پەروەردەی نەکەیت.